هاونیشتیمانیانی بەڕێز سڵاوی خوای گەورەتان لێبێ. لەماوەی ڕابردووە بە دواداچوونم بۆ زۆر دۆسیە کردووە، ملیۆنان دۆلار لە زەویەوە بۆ نەوت بۆ قاچاخی، بەڵام هیچی بە قەتەر ئەم دۆسیێ بۆ من ئازاربەخش نییە. پێم وایە من بەشێکم یان هۆکارێک بووین ئێمە بۆ گەندەڵیەکی ڕێکخراوە. ئەم دۆسیی گەندەڵیە یاخود ئەم پشکێنە و بەشە کە باسێکم ئەنجامی هەڵبژاردنی 2013ەیە، ئەو کاتەی بەندە کە تەنیا تەمەنم 29 ساڵ بوو، زیاتر لە 140,000 کەس دەنگی پێدام بۆ پیانوا بوو. ئەم دەنگانە من وەکو ئەمانەتێک بەکارێنم بۆ جرایەتی گەندەڵی و زوڵم و ستەمکاری، نەکوەکەوەی خەڵکێک بێن لە پشت دەنگ و متمانەی خەڵکەوە کە من زیاتر لە 140,000 دەنگم هێنا لەو انتخابە. ئەم 140,000 دەنگە و هەزاران دەنگی تریش لە لیستەکە بکرێتە بزنس و بەکار بهێنرێ بە ناڕەوا بۆ کۆکردنەوەی پارە. ئەم دۆسەیە بۆ من دۆسەیەکی ئازاربەخشە. لە ناخەوە هەست بە ئازارەکەم دەنگ و متمانەی خەڵک چۆن کراوە بە پارە، ڕەنگە بڵێن عەلی بۆ پێشتم قسەت نەکرد. ڕاستیەکەی من ماوەیەکی کەمە لەم پشکێنە و لەم بەشبەشە و وەرگرتنی حسە و ئەوانە تێگەشتووم کە چۆن کراوە، چۆن مامەڵەی پێوە کراوە بەتایبەتی لەگەڵ ئەو وەزیریانە و بەرپرسی کێسە باسێکم. ساڵی 2018 کاتێک کە مەسەن ئەو دۆسەی کە باسێکم پەیوەندی بە کواڵیتی کۆنترۆڵەوە هەیە، لە هەر یەکە لە مەرزەکان کواڵیتی کۆنترۆڵ هەیە و چەندین کۆمپانیای تریش هەیە. بۆ نمونە لە بەرزی پەرێزخان کواڵیتی کۆنترۆڵ هەیە بە ناوی کۆمپانیای لۆکس ئەژانسیەوەیە کە خاوەنەکەی کوڕەکە نزیک بووە لە کۆمپانیای وشەوەی سەش گۆڕان نزیک لیانەوە. مانگانە هاوکاری کردوونە سەش هاوکاریانەکە. لە سەدا 45 لۆکس ئەژانسیە، لە سەدا 55 هی ئیدارەی گشتی یەکێتیە. ڕەنگە بڵێن تا ئێستا ئەمە ئاساییە و هەموومان زانیومانە. ئەوەی کە بۆ منیش تازە بوو ئەمە بوو. ساڵی 2018 واتە ساڵێک دوای ئەوەی ئەو کەسەی کە وەزیری دارایی بوو لە گۆڕان دوور کەوتەوە بە ڕەسمی دوایی بوو بە پارتی، کۆمپانیای لۆکس بۆ ئەوەی مۆڵەتەکەی نوێکەنەوە لەو لە سا 45 خۆی لە سەدا دە لە سەدا دەی ڕبح نەک پارە بەشدارە ئەدا بە ئەوەی بۆ ئەوەی لە وەزارەتی دارایی ئیمزاکەی بۆ نوێکەنەوە ئەو کەسێک کە لەسەر حسابی گۆڕان بوو بۆ وەزیر دوای هەموو مانگێک کوڕێک بە ناوی دێرینەوە بە ئێستاشەوە ئەچێ ئەم پشکەوە دەکرێواتە 45 بۆ لۆکس ئەژانسی، 55 بۆ ئیدارەی گشتی، لە سەدا 45 لە سەدا دەی ئەو لە سا 45 دەدا بە کەسێکوە ئەمە جگە لە حسە ئیدارەکەی گشتی کە بۆ نمونە بەس مانگی 11 پارساڵ 48 میلیۆن و 672 هەزار. کواڵیتی کۆنترۆڵەکە و ئەم بەش و پشکێنە لەگەڵ ئەو کەسەی کە بە دەنگی خەڵکی فەقیر چووە ئەو پلە، بە دەنگی ئەوێ هەر بۆ ئەمە نییە مامەڵەکە، بەڵکو ئەو خاڵە سنووریانەی تریشی کواڵیتی لای لۆکس ئەژانسیە لە سا 9 پشتە هی ئەوە، لە سا 25 کێلێ هەر هی ئەوە، لە سا 9 لە سا 25 پشکەکانی کۆمپانیای لۆکس کە کواڵیتی کۆنترۆڵە لە خاڵە سنووریەکانی پشتە و کێلێ هەدەکرێ بەو کەسە سەیری ئەم پشکێنە و مامەڵە و بەشکردنەکە لەسەر حسابی دەنگی فەقیر. ئەمە جگە لە پشکەکانی تر لە ئیدارەی گشتی یەکێتی و بەرزی شوشمێش ئەوەی لای هەورامان بەشی زۆری هەری خۆیان. خەڵک دەنگی بە ئێمە نەدا بۆ ئەم مامەڵە و پشکێنەوە یەکێ بکەیت بۆ وەسی بەم شێوە مامەڵەکە و لەسەر حسابی خەڵکی فەقیر سەدان ملیۆن دینار کۆ بکاتەوە. بەڕاستی ئێمە بۆ ئەمەمان نەکرد، بەڕاستی نیەتی ئێمە ئەمە نەبوو. من لێرەوە بنەزانم داوای لێبوردن ڕەنگە سوودی نەبێ، بەڵام هەزار جار داوای لێبوردن نەکەم. لە هەڵبژاردنی 2013 دەنگتان بە مندا 140,000 زیاتر و لەم هەڵبژاردنەشا 93,000 زیاتر، ئێستا ئەم نەتیجەتان پێڵێ. من خۆم لە داخەوە ماوەیەکی زۆرە ئازارە چێژم کار من بینی دڵنیام یەوەشوە. بۆیە ڕێگەی من و ڕێگەی ئەمانە تەواو ڕێگەیەکی جیاواز، باوەڕی من و باوەڕی ئەمانش ڕێگەیەکی جیاواز. زۆر هەوڵمدا ڕێگەی لێ بگرم نەمتوانی، بەڵام باسی یەکەم بۆ ئەوەی بڵێم من
بأبريم لما وأما بوية منك برزان لحكمات سلوكي حكمات أما حالي كواليتي كنترول بيو برسكانتان أهوا بسهم ما ملكن دنيا بن حالي سونرو حالي تقيمو حالي تصريحاتي قومرجيو منافس خرابته تصريحاتي قومرجي أي فورك همون رجع هزاراني ليه فروشه بدو بسو دو هزار بودو كومفانيا لولا الرجان لسنوري هولي اشكوري دور من لناخوا هزاري كيش زور دعالي بردنا تنتران.